بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی داری گەرمیان ئەوە ئاشکرا دەکات کە ماوەی زیاتر لە نیو سەدەیە. ڕێگاوبانەکانی سنووری داری گەرمیان نۆژەن نەکراونەتەوە و جادەکانیش جووچسایید نەکراون. ئەوەش بۆتەوە کارێک بۆ ئەوەی هەمیشە ڕووداوەکانی هاتوچۆ ببنە مەترسی لەسەر گیانی هاوڵاتیان. بەڕاستی ئێمە ئەگەر بێت و سەیری وڵاتەکەی خۆمان بکەین، سەیری ناوچەکەی خۆمان بکەین، وەکو گەرمیان ئەبینین هەموو ئەم جادانەی لە سنووری گەرمیانە هەیە لە نێوان شارەکانە، کەلار سلێمانی، کەلار کفری، کەلار جەلەولا، کەلار خانەقین، کە ئەو قەرەباڵغی زۆرەی لە سنوورەکەی خۆمانە کۆبۆتەوە. ئێمە باسی گەرمیان بکەین، نەک باسی کوردستانیش و نەک باسی ئەوروپا بکەین. ئەبینین ئەم جادانەی کەوا ئێستا هەیە لە سنوورەکەی ئێمە، ئەم جادانە لە شەستەکان و لە چلەکان و لە هەفتاکانە دروست کراوە، هەر وەکو خۆیەتی کاتی خۆی کە ژمارەیەکی کەم ئۆتۆمبیل بەسەری هاتوو چۆیە کرد، بەڵام بەداخەوە ئێستا لە دەقیقەیەکا زیاتر لە سەد ئۆتۆمبیل لە هەر جادەیەکا بێ هەمووی جادەکانی شێکساییدا هاتوو چۆ ئەکا. ئەمەش بووە بەهۆی ئەوەی کەوا ئەم جادانە هەمووی کۆن بووە، قەرەباڵغێکی زۆری لەسرە، و ئەم ئۆتۆمبیلانی ئێستاش ئۆتۆمبیلی جۆری تازەن و خێراییەکی زۆریان بە خێراییەکی زۆر زۆر ئەڕۆن. ئەمە وای کردووە ئەم جادانە کە ڕۆژانە لە نێوان کەلار سلێمانی، کەلار خانەقین، کەلار کفری، کەلار بەغدا ڕووداوی دڵتەزێن ڕوو بدا. بەڕاستی ئەمەش وای کردووە ڕۆژانە چەندین خەڵکیان لەدەست ئەدا، چەندین کەس بریندار ئەبێ. بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی داری گەرمیان هێما بۆ دەکات کە بەشی زۆری جادە و ڕێگاوبانەکانی سنووری داری گەرمیان هاوسنوورە لەگەڵ حکوومەت عێراق. بۆیە پێویستە لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستانە حکوومەت عێراقیش هەوڵی نۆژەنکردنەوەی ڕێگاو بانەکان بدات، هەم لەلایەن حکوومەتی عێراقەوە، هەم لەلایەن حکوومەتی کوردستانەوە حەق هەولێکی جددی بدەن بۆ ئەوەی ئەم جادانە چارەسەر بکرێت، چاک بکرێت، بکرێت بە دووساییدی. ئەمە نەخرێتە پاڵ ئەوەی کەوا قەیرانی دارایی هەیە. هاوکات عەمید ناسر ئەحمەد، بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی ئیداری گەرمیان ئاماری قوربانیەکانی لە ماوەی دەمانگی ئەم ساڵدا خستە ڕوو. لە ماوەی ئەم دەمانگەدا ئەبینین 138 ڕووداوی هاتوچۆ ڕووی داوە، 26 کەس گیانی لەدەستداوە، 247 کەسیش بریندار بووە. بەڕاستی لە بریندارەکانیش گیان لەدەست دەدەن. لەبەر ئەوەی ئێمە لە کاتی ئەوەی کە ئەڕووینە سەر ڕووداوەکانی هاتوچۆ هەندێک برینداری سەخت هەیە ڕەوانەی نەخۆشخانەکان ئەکرێ. بۆ نمونە دوێنێ یەکێک بریندار بوو کە هاوسەرەکەی لە ڕۆژی ڕووداوەکە گیانی لەدەستدا، دوێنێ شەویش خۆیشی گیانی لەدەستدا، لە دوای سێ ڕۆژ گیانی لەدەستدا. بەڕاستی ئەمە ئەوە نییە بڵێن 26 کەس لە ڕووداوەکانی چوو گیانی لەدەستداوە، لەوانەیە ئەو ژمارەیە زیاتریش بێ. ڕووداوەکانی هاتوچۆ یاخود تیرۆریسپی بەهۆی نۆژەنەکردنەوەی ڕێگاوبانەکان و جووچسایدنەکردنی جادەکانەوە هەمیشە بۆتە مەترسی لەسەر گیانی هاوڵاتیان. ئەگەر بێت و حکوومەتیش ڕێگاوبانەکان نۆژەن نەکاتەوە و جادەکان جووچسایید نەکات، ئەوە ئەو مەترسیە لەسەر گیانی هاوڵاتیان بەردەوام دەبێت. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، گەرمیان.